لاورس گوا بینرانی خوشویسی تلویزیونی کاملا به حرمت یاورانی اوکارم له خدمت دی و عزیز زین بو پیشکش کنی گشت یوالکان سله بیانی امر یک شمه سرتا سر دی ریگرین تین حوالکان راګی اندریو جمعره حفده کمیته برګریلا عثمان اسماعیلی صفاندنی سزای 21 سال زندان به سر جنا مدرس ګورجی لسنه یان لدستان و بریندربونی چوار که یکر لودانان ایلام هرش یارتشی ترکیه و سر نوچه لیجا لباکوری کردستان دریجه منگرتنی کریکرانی ارکانسالس و پروژه لکنگان و نارضایتی کریکرانی فضای سوز لشارداری تره دریجه حوالکن راګی اندریو جمعره حفده کمیته برګری له عثمان اسماعیلی بیانی شمه 5/12/1403 عثمان اسماعیلی چالاکی کریکاری بندکراو له زندان سقز پاش به دواداچونی بنمالو کمیته برګری بو ناوبراو به دانانی برم ته 1 میلیارد تمنی به مبستی ورګتنی چاره سری پزشکی آزاد کړه به پی زانیاریکان دادګای سقز لګل پیدانی مولاد با عثمان اسماعیلی بو انجیوگرافی و بدواداشون با پروسه درمانی لپینز روژی دهتو ده رضامندی نشان داوه. آزادی کاتی عثمان اسماعیلی پاش پینج منگ لکات یک داروی داوه که پزشکی دادی سقس لروژی سی بفرانبر 1403 هتاوی دارا گنده بو که نوراو توشی نخوشی فتق بو و دبید لزوترین کرد نشترگری با بکرد. کمیته برگری لعثمان اسماعیلی را دگیند که بندکراوان سیاسی زندان کراو لزندانکان ایران که لاز دوخی خراب یابوری و سیاسی سپیندراو بسر کاملگا دن نارازین لزمره تاوان برندنین و به بزوترین کرد آزاد بکره سپندنی سزای 21 سال زندان بسر جینا مدرس گرجی لسنه جینا مدرس گرجی روزنامه وانو چالاکی بواری مافی جنان للاین دزگای قضای رژیم و به 21 سال زندان و دورخرانه و با همدان محکوم کرد. او چالاک مدنیه للاین دادگای انقلابی سنوا به تومتی پیکنانی گروپ با روخانی کمار اسلامی به 10 سال به تومتی اوکاری لگل گروپ و دولت دشبرکانی رژیم به 10 سال و به تومتی تبلیغ در جنیزم به یک سال زندانی تعزیری محکوم کرده و اگر یاسای کوکرنوی سزاکانی با جبجه بکرید حکمکی کمتر لده سال نابید بلام پارزرکانی جینا مدرس گرجی سکالاین لسر پروندکه تومارو با دادگای پیداتونوی انردو به پی حکمی دادگا تاوانکانی جینا مدرس گرجی بریتی بون لده مزرندنی رخراوی جیانو به فکری فیمینیستی و به مبستی روخاندنی نظام بشتاری انجام دار امانجار لا خوپیشاندن و اتنوی دروشمی هنجارشکین او کاری لگل نیارکانی رژیم بشتاری لا کنفرانس و کارگی پرورده نیو دولتی بلاو کرنوی پروپاگنده لا تورکو ملایتیکان و اتویش لگل میدیاکانی دروی ولاد پاش قتل حکومتی جینا امینی بو جاند دستان و بریندربونی چوار کریکار لا اودانانی ایلام روژی شمه 5/12 به هوی تقینوی گاز دو کریکار لشارستانی اودانان گیانیان دستاوه و دو کریکاری دیکش بریندار بود. به پی راپورتکان، اداره مخابراتی شارستانی اودانان سرقال دانانی کابل فیبری نوری بود که به هوی لبرچاو نگرتنی رنمایکانی خوپارستن لوله گازی خانوی کی تقاندو توا. لانجامی او روداوه دا دو کریکار که لسر او ساختمانه کاریان کردو گیانیان دستاوه و دو کریکاری دیکش بس سختی بریندار بود. بریندربونی شهرومندک به هوی تقینوی مین لا قصر شیرین شوفره کی کمباینی خلکی شهرستانی قصر شیرین روژی شمه 5/12 لکاتی کار کردن برمینه کی به جمعوی سردمی شهری ایران و عراق کوتوه به سختی بریندر بو به پی راپورتکان شوفری و کمباینا لا نوچه اخداغی سر به شهرستانی قصر شیرین سرقالی دورینی گنم بو که برمینه که سردمی شهر ایران و عراق کوتوه در انجامی و تقینوی مینکه و شهرومنده به سختی بریندار و به مبستی ورگتنی چاره سر پزشکی روانه نوانده دربان یکن کرده هرشی ارتشی ترکیه با سر نوچه لیجا لباکوری کردستان بیانی روژی هینی چواری جوزردن ارتشی دا گیرکری ترکیه هرشی کرده سر نوچه لیجای سر بشار احمد لباکوری کردستان و شهرومنده که به تقیر راستو خوا کشت
بە پێ راپۆرتەکان ئەرتەشی تورکیا گوندی نەنیاسی لە ناوچەی لیجەی ئامەد گەمارۆداوە و بە هەلیکۆپتەر و چەک و چۆڵی قورس گوندەکەی بردوومان کردووە. لە ئەنجامی ئەو هێرشەدا خانووی بنەماڵەیەک کەوتووەتە بەر پەلاماری وەحشیانەی سەربازانی تورک و کەسێک بە ناوی محەممەد یلدریم کوژراوە. درێژەی مانگرتنی کرێکارانی ئەرکانی سالس و پرۆژەی لا کەنگان لە کۆتاییەکانی مانگی گوڵانی ئەمساڵەوە نزیک بە 1200 کرێکاری شاغڵ لە فازی چواردەی پێترۆشیمی کەنگان و چەند فازی پێترۆشیمی ئاسەلویە دژ بە دۆخی خراپی پیشەوی مەعیشەتی مانیان گرتووە. بە پێی زانیاریەکان کرێکاران خوازیاری چوونە سەرەوەی ئاسیاق دەست و مەزایە بە کردەوە دەرهاتنی گەڵاڵەی ڕیزبەندی پیشەکان و لانانی جیاوازی و لانانی پەیمانکار بە کردەوە دەرهاتنی تەواوی مادەی دەی ئەرک و بەرپرسیارەتی پێرسۆنێلی نەوت دابینکردنی بیمەی دەرمانی کارامە و ئیمکاناتی ڕەفاهی هەروەها بەڕێوەچوونی یاسای چواردە ڕۆژکار و چواردە ڕۆژ پشوودان بوون. ناڕەزایەتی کرێکارانی فەزای سەوز لە شارەداری تاران کۆمەڵێک لە کرێکارانی شاغڵ لە بەشی فەزای سەوزی شارەداری تاران لە ئاسکەمی هەقدەست و با یەخنەدانی بەرپرسانی ڕژیم بە کێشە گرفتەکانیان ناڕەزایەتیان دەربڕی. بە پێی زانیاریەکان بەشێکی زۆر لە کرێکارانی فەزای سەوزی شارەداری تاران بە پێی نرخی دیاریکراوی هەقدەستی ساڵی رابردوو تەنیا 8 ملیۆن تومان وەردەگرن، لە حاڵێکدا نرخی تەوەڕۆم لە ئاس ساڵی رابردوو بە شێوەیەکی بەرچاو چۆتە سەرەوە و خاوەنکار لە پێدانی زافەکاری ڕۆژانی پێنجشەمە و هەینیش خۆ دەبوێرێت. ئیدامەی مانگرتنی تەلافرۆشان لە شاری مەشەد ڕۆژی شەمە 5 جوەزەردان 1403 هەتاوی سنفی تەلافرۆشانی مەشەد وێڕای هەڕەشەی ناوەندە ئەمنیەتیەکان درێژیان بە مانگرتندا. ماوەی سێ هەفتەیە سنفی تەلافرۆشانی مەشەد هاوڕێی لەگەڵ هاوکارەکانیان لە شارەکانی تاران، بروجرد، هەمەدان، عێراق، تەورێز، کرماشان، سنا، کەرەج و یەزد مانیان گرتووە و لەو ماوەیەدا 200 دوکان لەلایەن ئیدارەی ماکنەوە پلۆم کراوە. سەرەڕای هەڕەشەی ناوەندە ئەمنیەتیەکان تەلافرۆشان دژ بە زیادکردنی باجی ساڵانە و تۆمارکردنی داراییەکانیان لە سامانەی تجارەت درێژەیان بە مانگرتنداوە و ڕایان گەیاندووە کە تا ئەو کاتەی کە داخوازیەکانیان جێبەجێ نەکرێت دوکانەکانیان ناکەنەوە. خەباتی ڕۆژانەی ژنانی ئێران دژ بە حیجابی ئیجباری بە پێی وێنانەی بەدەستمان گەیشتووە ژنانی ئازادی خواز و بەرابەری تەلەبی ئێران وێڕای گوشارەکانی حکوومەت درێژە بە خەباتیان دژ بە حیجابی ئیجباریەدا. هاوکات لەگەڵ حضوری بەردەوامی ژنانی بێحیجاب لە شوێنە گشتیەکان کچانی قوتابی دژ بە سزای ئیعدام چالاکیان ئەنجام دەن و دیواری مەدرەسەکان بە دروشمی دژە حکوومەت دەنەخشێنن. لەلایەکی دیکەوە کچان وکڕانی ئازادی خواز بۆ پشتیوانی لە تومات ساڵحی و هەموو بەندکراوانی سیاسی تراک لە نێو شەقامەکاندا بڵاو دەکەنەوە. ڕازگرتن لە یادی مێرشاد شەهیدی نژاد لە عێراق ڕۆژی هەینی چواری جوەزەردان خەڵکی ئازادی خوازی عێراق بۆ ڕازگرتن لە یادی مێرشاد شەهیدی نژاد مەزاری و گیانبەخت کردووەیان گوڵباران کرد. بە پێی ویدیوانەی لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوکراوەتەوە خەڵکی ئازادی خوازی عێراق بە ڕژەیەکی بەرچاو سەردانی گڵکۆی گیانبەخت کردووانی شۆڕشی ژینایان کردووە و بە دانانی گۆڵ وێڕای ڕێزلێنان لە بیرەوەریەکانیان پەیمانیان لەگەڵ ئاواتەکانیان نوێ کردوێتەوە. داخستنی ئۆتۆبانی بەندەرەکانی شیلی لەلایەن کرێکارانی ناڕازیەوە ڕۆژی پێنجشەمە 3 جوەزەردان کرێکارانی شاغڵ لە معدنەکانی شیلی ئۆتۆبانەکانی نزیک لە بەندەرەکانی شیلیان بۆ ماوەی 24 کاتژمێر داخست و هۆشداریاندایە دەوڵەت کە ئەگەر داخوازیەکانیان جێبەجێ نەکرێت ئەوە ڕێگە لە هەناردەکردنی شتومەک لە بەندەرەکانی ئەو وڵاتە دەگرن. کرێکارانی شیلیایی لە ئاسکەمی هەقدەست و نەبوونی ئیمەنی شوێنی کار ناڕازین و دەڵێن کە ماوەیەک لەوبەر چەند کرێکار بەهۆی نەبوونی ئیمەنی شوێنی کار گیانیان لەدەستداوە، بەڵام دەوڵەت هیچ بایەخێک بە دۆخی خراپی کرێکاران نادات. کرێکارانی ناڕازی هۆشداریان داوەتە دەوڵەت کە ئەگەر داخوازیەکانیان جێبەجێ نەکرێتەوە کرێکارانی بەشەکانی دیکەش پەیوەست بەو مانگرتنە دەبن و ڕێگە لە هەناردەکردنی شتومەک لە بەندەرەکانی ئەو وڵاتەوە دەگرن.
و دوائن هاوالمان سبارت باش رابونی پلانی تروریسی حماس لا ولاتی آلمان. بوته پولیسی آلمان پلانی تروریستی گروپی حماس یان لولاتا پوچالو چند کس یان لپیوندی لگل او رو دست بسر کردو. با پی راپورتی روزنامکانی آلمان چوار کسی فلسطینی و لبنانی للایم پولیس و دست بسر کردون که پلانی او شوینانه هم پی بوا که دبا کردوی تروریستیان تدا انجام بدد. او چوار کسی لامنگی مرسی سالی 2023 زینی و خراب و نجیر چاو دیریو پیشتریش پولیسی امنیتی آلمان باسی لدوزینوی انبار کرده بو که تروریستان حزب الله و حماس با گواسنوی چکوچول بکاریان هنبو. بینه دانی خوشویست گشتی والاکان تن پیشکش کرده که تو ساعتی خوش با همو دارید.